ئەزیزان سڵاوتان لێبێ، خۆشحاڵم لە بەرنامەیەکی تری پەیامی تۆ لەگەڵ ئێوەی ئازو خۆشەویستە بم. لەم بەرنامەیە باس لە کێشەی کارەبا ئەکەین. زۆرێک لەو وڵاتانەی کە لە ڕووی ئابووریشەوە لە دوای هەرێمی کوردستانەوەن، بەڵام ئەبینین کارەبای 24 کاژمێریان هەیە. هەرێمی کوردستان دوای نزیکەی 27 ساڵ بە ئێستەیشەوە بەدەست بێ کارەباییەوە هاوڵاتیان ئەناڵێنن. ئێمە ئەمڕۆ لە هاوڵاتیان ئەپرسین پێشبینی ئەکەن کەی کێشەی کارەبا چارەسەر بێ؟ ئایا جگە لە حکومەت هاوڵاتیان خۆیان تاوانبار نین لەوەی مەسروفی زیادە لە کارەبایە ئەکەن، گڵۆپی زیادە ناکوژێننەوە؟ ئەمانە لە هاوڵاتیان ئەپرسین، ئێوەش بینەرمان بن. ئێمە ئەمڕۆ لە هاوڵاتیان ئەپرسین پێشبینی ئەکەن کەی کێشەی کارەبا چارەسەر بێ؟ لە هەموو شتێک ئەگەر زەمیر نەبوو هیچ شتێک چاک نابێت. بڕۆ پێیان بڵێ لە وەڵا 24 سەعات کارەبا هەیە لە ماڵی خۆیان ئاوەز لای من نا. بەم گەرمایە بەم چلی هاوینە فەرموو وەزی کارەبایە. سەرڕای جیاوازی بیر و بۆچوونیان ئەمانە نە کوردایەتیان کردو نە حکومەتی. حکومەتە و حکومەتێ یەک حکومەت بێ یەک قەرار بێ. مەسەلەی کێشەی کارەبا تا چەند یعنی کێشەی کارەباتان هەیە؟ ئەی کارەبامان زۆر خراپە ماوەیە. چەند سەعات کارەباتان هەیە؟ وابزانم 6 بۆ 7 سەعاتە. ئەو 6 سەعاتە ئەدرێت بە تەواوەتی؟ وەڵای ئەدرێ و بەرنامەکانە گۆڕێ، ڕۆژانە بەرنامەکانە گۆڕێت، هەر ڕۆژە بە نەوعێکە. زیاتر ئێستا کەوتۆتە شەوانەوە بە ڕۆژە، بەڵام زیاتر بە ڕۆژە پێویستمانە. ئێستا هەمووی بەرنامەکە زیاتر لە شەوانایە، بۆیە تۆ تاسیری هەیە بۆ ئێمە. باشە بەرپرسێکی باڵا ڕەنگە ڤیدۆکەیشت بینی بێ لە 2008 باسیەوە کاکە کێشەی کارەبا بێ لە 2008 چارەسەر بکرێ. ئەگەر چارەسەر نەکرێ ئەبێ ئەم حکومەتە خواحافیزی بکا، بەڵام ئەوە بینین چارەسەر نەکرا و بەردەوامیش کەمەکا و حکومەتیش خواحافیزی نەکردووە. وەڵای خۆمیش دەسەڵاتمان نییە و بڕۆ ناکەم کێشەی کارەبا چارەسەر بێت. باشە وەکو خۆت پێشبینی ئەکەی کەی هەرێمی کوردستان بتوانێ ئەم کێشەیە تێپەڕێنێ؟ وەڵای خۆم هەر کێشە نییە، یعنی تۆ هەر کێشە نییە، بۆیە گوناحە بەمە بڵێ کێشە، با زوو تێپەڕێت، شتێکی وا نییە، مهم نییە تۆ 20 ساڵ 30 ساڵ دانیشم بەدەر کێشەی کارەباوە. باشە زۆرێک لەو وڵاتانیش ئەیبینین لە ڕووی ئابووریەوە لە دوای هەرێمی کوردستانەوەن، ئەبین کێشەی کارەبایان نییە، بەڵام بۆ ئێمە ناتوانین ئەم کێشەیە تێپەڕێنین؟ لەبەر ئێمە سیستمێکی تەواومان نییە، ینی کە بتوانێت ئەم مۆزوعە ڕێکخات و لەبەر کەس بە کەسە. خۆمان وەکو هاوڵاتی مەسروفی زیادە ناکەین لە کارەبایە؟ بەرە وڵا خۆشمان بەرپرسیارین، یعنی هەر حکومەت بە تەنیا نا، خۆشمان هاوکاریان نین. بەڕاستی ماڵی وایە چوار پێنج سبلێتی تایە کاکە، ماڵی وای تایە چوار بۆیلەری تایە، ڕەحمی پێ ناکەین. ماڵیشمان هەیە بۆ نمونە کۆمەڵێکی زۆر گڵۆپی هەیە کە کاتی خەوتنیش نایکوژێنێتەوە، هەر تا بەیانی گڵۆپەکان هەر بە ئیشکراوی مێنەوە. بە حەقت وایە نابێت کوڕی لۆشکەی، لەبەرئەوەی ئێمەش ئیسرافمان زۆرە و بۆیەش ئەوان بە تەنیا دەرەقەت نابێ ئێمە هاوکاریان بین، یعنی بەڕاستی ئەبێت ئێمەش هاوکاری ئەم حکوومەتە بین بۆ توانین ڕەحم بە کارەبا بکەین، لەبەر خاتری خۆمان کاکە، ئەو وەزعەی کە ئێمە تیاین بەم گەرمایە بەم چلی هاوینە فەرموو وەزعی کارەبایە. ئەو کارەبا مەسروف کردنە یانی زەرەری نەداوە لە خۆمان؟ بە حەقەتش کرێ ئەم لە ڕێی لە ڕووی معنەوی و لە ڕووی مادیشەوە بە حەقەت، هەر معنەویەکە نییە، مادیەکەش تاسیری زۆرەکەی لەسەرمان کاکە. وەتا مانگانە کری کارەبا زیای کردووە، هەم تجاری هەمی ماڵان، یعنی وا لێ دەرەقەتی ناین، ئەوە هەر تاسیری بۆ خۆشمان هەیە. وەڵی کێشەی کارەبا تۆزێک کەم بووە، ناتر کێشەکەی بۆ گشتی وایە نەکار ئێمە. چەند سەعاتەتانە لە 24 سەعاتەکە؟ وەڵایی خۆ لام وایە هەر هەیە مۆلیدە و ڕەیسی، یعنی هەتکوی بە هەتکوی کارەبا نابڕێ. کەم باسی کارەبای نیشتیمانی ئەکەین، باسی ڕەیسی ئەکەین، با بڵێین مۆلیدە نا، چەند سەعات مۆلی کارەبای نیشتیمانیتان هەیە؟ وەڵاهی نازانم باشە، فەقەت باشە ئیتر لەگەڵ ئەوەکە لێکیان داوە ئیتر هەمانە. باشە مەسەلەی ئەم مۆلیدانە زۆرێک لە وڵاتان مۆلیدەیان نییە، ڕەنگە هەر نەیشزانن مۆلیدە چییە، بەڵام بۆ ئێمە ناتوانین واز لەم مۆلیدە بێنین؟ دەقینە کە ئێمە مۆلیدەمان نەبێ ئەبێ بە تاریکی دانیشین، ئێ بەش ناکا. واتە کێشەی کارەبامان هەیە خۆ؟ ئارە وەڵا هەیە. ئەی چۆن یاروەڵا بۆ ناتوانێت کێشەی کارەبامان بۆ چارەسەر بکە و پارێکی پێین خۆ؟ وەڵا برێم چی نا کێشەی چار ناکە برێم چی بەخواش بۆی چار ناکرێ. باشە خۆمان مەسروفی زیادە ناکەین؟ ئێ دە برێم چی چار نییە. بۆ نمونە سپلیتمان هەیە، بۆیلەرمان هەیە، گوڵۆپی زیادەمان هەیە مانە ناکوژێنینەوە. وەڵی من مساعدەیەکەم سبلیت هەمانە ئیمساڵ هەرم نەکردووە مبەریدە دوسەیەکمان هەیە یعنی کەمی هەرەکەم مساعدەیەکەم هین نیشتمانیەکەیش و ئەوەکەش کە لەبەرەوەی کەەوە ئیدارە بکەین پێوە. مەسروف نەکەین ئێمە خۆمان سوودی لێ وەرەگرین. دە وەڵا وایە ئاه ڕاستە وایە وەڵا ئیتر ئەگە چار نییە چی لێکەین. کێشەی کارەباتان هەیە ئێوە؟ نا لەخوا بەزیاد بێ. لە ئەو 24 ساعەتە کە لە شەو ڕۆژەکە چەند ساعەت کارەبای ڕەئیسیتان هەیە چەندێک کارەبای نیشتیما با بڵێین مۆلیدەتان هەیە؟ خوایە نازانم بەس ئەلمهیم بێ کارەبا نین. باسی کارەبای نیشتیمانی ئەکەین باشە ئێستا زۆرێک لە مۆلیدەکان کارەبای زۆرینەی ساعەتەکان دابینەکەن بۆچی هەرێمی کوردستان ناتوانێت ئیتر واز لە مۆلیدە بێنێ هاوڵاتیان و کارەبای نیشتیمانی بۆ هاوڵاتیان دابین؟ ئێمە زۆر زۆر پێمان خۆشە هەموو ماڵێک 20 ئەمپێر تەوازن بێت نا هەر ماڵە مەسوولێک یا ماڵە دەوڵەمەنێک کە سەر بە دەوڵەت بێ حەز ناکەین بەوە ئێمە ئەمانەوێ هەموو گەڕەک هەموو کۆڵانەکان هەموو شارەکان بیزەم پێ بێ هەموو ماڵێک. ئێستا زۆرێک لە ئەو هەندێک بارگای حیزبی هەندێک لە کارگەکان کە ئی با بڵێن کارگەی بازرگانیە کارەبای 24 کاتژمێری نیشتیمانیان هەیە باشە بۆ هاوڵاتی زەرورتر نییە ئەم نیشتیمانیە وەک لەوەی بدرێتە شوێنێکی تایبەت کە بۆ بازرگانیە؟ تەبعەن زۆر زۆر ڕاستە زۆر زۆر وایە بەڵام ئێمە نازانین ئەگەر بزانین لە کوێ خۆمان ئەچین بەسەریاندا کاولەکەین. باشە بۆ هاوڵاتیان هەتا ئێستەش کێشەی کارەبایان هەیە ئەمە تاوانێکی بەشێکی نییە لە خۆمان کە مەسروفی زیادە ئەکەین لە کارەبا؟ خۆمان تاوانمان زۆر زۆرە ئێستا میسال ئاوێتەوە ئاو ئەو ئاوە هەر بە فیڕۆی ئەدەن کارەبا باشە لە ڕۆژا گڵۆپت بۆ چییە تۆ یا دوکاناری تۆ لە جیاتی سێ گڵۆپ سی گڵۆپی داگیرسانەوە خەتا لە خۆمانە زیاتر نا لە حکومەتەکەمان. ڕاستەخۆ زەرەر نادا لە خۆمان. ئەی تەبعەن زەرەر لە خۆمان دەدات نا لە خەڵک. تا ئێستا خۆمان هۆشیار نەبووینەتەوە کە کارەبا لە جیاتی با بڵێین شەش گڵۆپ دوو گڵۆپیش پێ بکەین یان کاتێ خەمی گڵۆپەکان بکوژێنینەوە. برای دایکم محاسبە نییە گەر محاسبە بێت کە چەند ماڵێک چەند ماڵە مەسئولێک ماڵە فەقیرێک ماڵی من ماڵی تۆ ماڵێکی تر کە غەرامەیەکی بۆ کرا لە کەناڵەکەی ئێوە خەڵکی تر ئەڵێ ها ئەوە فەقیرەکە ئیدارەیەکەن با لە فەقیر لە دەوڵەمانەوە ئیدارەکە تا فەقیرەکە بۆی دەست بە کارەبا بگیرێت. کەواتە حەل ئەوەیە حکومەت چاودێری بخاتە سەر ئەو ماڵانەی کە مەسروفی زیادە ئەکەن نەک چاویان لێداخا و مەسروفەکەش بڕوات. بەڵێ زۆر ڕاستە حکومەت ئەو سەرپێچکارانە بە سزای توندیان بگەیەنێ کارئاسانی بۆ هەموو خەڵک بزێت. پارەکە بچێتە حکومەت. دوانزە شوێ خابین بەعادی ئیشەمان بۆ ناکرێ. بۆچی؟ بۆیە ئەگەر هەمە حکومەت قەرار با و حیزب حیزبێنە نەبێت دانیشتنەوە ئیشەکەمان ئەڕوا ئەچینە ئەوەش بۆ بەحاتی ئەم لە داخی ئەو ناکە ئەو لە داخی ئەو چەچنە. باشە ئێستا هەندێک لە ئەو شوێنانەی کە کارگەی بازرگانین کارەبای 24 کاتژمێری نیشتیمانیان پێدراوە باشە ئەم کارەبا 24 کاتژمێریە بۆ هاوڵاتیان زەرورتر نییە؟ با بۆ هاوڵاتیان زەرورە بەڵام بێ کارگەش ناژین. باشە بەس کارگەکان ئی کەسی تایبەتە یانی هاوڵاتی مەدەنی نییە. ئەزانم بەس بێ هاوڵاتی بێ کارگە ناژی ئەویش مەعمەلە ئەوەستێت حەقی ئەویش هەیە هاوڵاتیش حەقی خۆی هەیە. باشە بۆ بە هاوڵاتی نادرێ ئەم 24 کاتژمێریە؟ وەڵا ئەبێ لەوانەی پرسی کە سەرپەرشتی دایرەی کارەبا و شتەکان ئەکەن. باشە خۆمان وەکو هاوڵاتی مەسروفی زیادە لە کارەبا ناکەین؟ یانی بۆ نمونە گڵۆپی زیادەمان هەیە، سپلیتمان هەیە، بۆیلەرمان هەیە. گڵۆپ سپلیتت هەیە بۆیلەرت هەیە لەسەر سەعاتە تۆ سەعاتت بۆ ئەخوێنێتەوە. سە من دوکانم هەیە 1300 بۆ 130 هەزارم بۆ حسێب ئەکرێ مەجبورم مەکاینم هەیە ئیشی پێ بکەم. باشە بەڵام ئێستا بۆ نمونە زۆرێک لە ماڵانە بینین دوای ئەوەی کە ئیتر کە کاتی خەو دێت گڵۆپەکانی هەتا بەیانی هەر ئیشەکا ئەوە مەسروفی زیادە نیە خۆ. خۆ دژایەتی حکومەت دەکا ئەڵێ بەشم حکومەت بەم شێوەیە لە ناوچێ حکومەت بەو شێوە لە ناو ناچێ. ئەمە زەرەر نادا لە خۆی کە کارەباکە ئاوا مەسروف. لە هەموو وڵاتەکەی ئەدا کابرا ئەڵێ ماڵی حکومەتە دایگرسێن نازانن سەعاتی لەسەرە چەند لەسەر حسێبەکەن پارەی کارەباکەش ناداو. ئەی چارەسەر چیە؟ وەڵا چارەسەر ئەوەیە بێ هەموومان خاوەنی زەمیر و ویژدان بین بەرپرس بین لەم وڵاتە بە هاوڵاتی و بە حکومەتەوە بەڕێوە بەرین بە ڕێک و پێکی. بۆ کارەبای باشترمان. بۆ هەموو شتێک نەک هەر کارەبا بۆ هەموو شتەکە. وەکو ئاویش ئێستا خۆ کێشەی ئاویشمان هەیە. هەموو شتێکە لە هەموو شتێک ئەگەر زەمیر نەبوو هیچ شتێک چاک نابێت. ئێمە ئەمڕۆ لە هاوڵاتیان ئەپرسین پێشبینی ئەکەن کەی کێشەی کارەبا چارەسەر بێت؟ لە هەموو شتێک ئەگەر زەمیر نەبوو هیچ شتێک چاک نابێت. بڕۆ پیان بڵێ لە وەڵا 24 سەعات کارەبا هەیە لە ماڵی خۆیان ئا بەس لای من نا. بەم گەرمایە بەم چلی هاوینە فەرموو وەزی کارەبایە. سەرڕای جیاوازی بیر و بۆچوونیان ئەمانە نە کوردایەتیان کردو نە حکومەتی. حکومەتە و حکومەتێ یەک حکومەت بێ یەک قەرار بێ. زۆربەی گڵۆپانەی کە لێرەن تقریبا پێنج گڵۆپی ئیشەکە. بەڵێ پێنج گڵۆپی بۆچی باخەکەت کوژاندووە؟ زیا کار مۆلی چ حالێ مۆلی دەکسە دادێتەوە لەخوا بەزەوە ڕئیسی نییە و باشە بۆچی ڕئیسیمان نییە؟ خراپ بووە هەر زۆر زۆر خراپ ئەو گەرما زۆرە پێویستی بە ڕئیسێکی باش پێویستی بە کارەبایەکی باشە هیچ نی هەر مۆلی دەکەی مۆلی ئەو سێ چوار گڵۆپە ئیش پێیەکە و بۆ تا بەڕادەکانمان دوانمان کوژاند و بەسەر هەڵیانەکەین نیو سەعات نیو سەعات نیو سەعات ئەم نیو سەعات ئەو. باشە بۆ هەرێمی کوردستان سەرڕای ئابووریکی بەهێز سەرڕای نەوت و گازێکی زۆر ناتوانێت کارەبای 24 کاتژمێری دابین. لە بەرپرسەکان پرسی لەوانەی کە بەزمی ئەو کارەبا و شتیان لایە نا ئێمە نازانین نا داهاتێکی باشە ئەبێ لە هەموو هەموو شوێنێ 24 سەعات کارەبا هەبێ کام 24 سەعات ئەڵێ 24 سەعاتم بۆ دانای بە مۆلیدە و بە ڕئیسی مۆلید ئەم پێڕ 11 هەزارە سێ ئەم پێڕێ بە 33 هەزارەکە 33 هەزار بە چی پێ ئاکرێ لەم ڕۆژەیە؟ باشە زۆرێک لەو دەوڵەتانیش کە لە ڕووی ئابووریەوە لە دوای هەرێمی کوردستانەوە کارەبای 24 کاتژمێریان هەیە بەڵام ئەمان بۆ ناتوانن دابین بکەن؟ وەڵا ئەمان ناتوان گازمان نییە نەوتمان نییە ئەم بیانوانەمان هەیە ئێمە وێ ناتوانین ئەینا زۆر زۆر لەو باشترە توانن کارەبای 24 شوێن هەیە 24 سەعاتی چی ئەگەر 44 سەعات قەت نابرە کارەبا ئێ بۆ ئێرەوانە ئێستا هەندێک کارگە هەیە وەکو باسیەکەی وایە 24 کاتژمێر کارەبای نیشتیمانی کارگەش نا ماڵان هەنێ شوێن هەیە هەنێ شوێنی خۆیان هەیە ئێستا ئەم شوقانەی کە کراوەتەوان ئەم سیتیانەی کە کراوەتەوە هەمی کارەبای 24 سەعاتی هەیە هەم بۆ بۆ ئەوان هەیە بۆ بۆ ئێمە نییە. ئێمە بەس مۆلیدەکەمانێ مۆلیدەکەش بە پارەی خۆ خێرمان پێ ناکەن پارایت. باشە ئەی خۆمان مەسروفی زیادە لە کارەبای ڕئیسی ناکەن یانی سپلیت و مۆلیدە؟ مەجبوری لە شەو ڕۆژەکە هەشت سەعاتە تاتێ مەجبوری گسکی کارەبایە نازانم بۆیلێرە هەر شتێکە فریا ناکەوێ سپلێتێکە شتێکە بۆم گەرمایە یەکسەر دایگیرسێنی هەشت سەعات یانی هەشت سەعات نۆ سەعات هەبێ فریای چیە گەر فریای ئەوە ئەکەی گەرمە مەجبوری سپلێت داگیرسێنی کارەبا نەبێ مۆلیدە ئەی موبەردە داگیرسێنی. مەجبوری ئیشەکانی هەمووی بخەیتە ئەو چەند ساعتەی ئەو کاتەوە بیخەیتە ئەو کاتە ئێستا مۆلیدە مۆلیدە ڕئیسی مۆلیدەین داناگیرسێن نە بۆیلەرێ نە گسکێ نە شتێکی داناگیرسێن ئێستا من خۆم لە ماڵی خۆم سێیەم پێڕمەیە ئەبێ سەلاجەکە بکوژێنم وانێ موبەردەکە هەڵکەم موبەردەکە بکوژێنمەوە سەلاجەکە هەڵکەم وەک کەبابمان لێ هاتووە دیوێ لەم دیوتا ئەم دیومان ئارەق کاتەوە ئەبێ ڕووبکەینەوە دیوێ تا وشکە بینەوانێ ئاومان لێ هاتووە. باشە چی بکەین دەی وەکو بان پێشنیار یان پێشبینیەکەی کەی بتوانێت حکومەتی هەرێم کارەبا. چەند ساڵە ئەڵێن چاگە بێ تا ئێستا چانە بۆ بڕوا ناکەم قەت چابێ سا بڕۆ پیاوان بڵێ خۆ ئاگایان لێ نییە بڕۆ پیاوان بڵێ وەڵا 24 سەعات کارەبا هەیە لە ماڵی خۆیان ئا بەس لای من نا. یەکێک لە بەرپرسەکان ڤیدۆیەک هەیە ڕەنگە بینیبێتەوە ئەڵێ 2008 دەبێ دابین. ئەبێ 2008 دابین بکرێ کارەبای 24 سەعاتی ئەوە دە ساڵی تری چۆتە سەر 2018 من زەمان بێوەم بۆ 2028 خراپتر بێ باشتر نابێ چونکە وڵاتی قەزا و قەدەرە. زۆر خراپە. لە ئەو 24 کاتژمێرە چەند سەعاتە؟ وەڵای ڕۆژی وایە ئەوەی ڕۆژەکەی کە من بزانم هەتا ئێوارە نییە ڕۆژی وایە هەر هیچ نییە. وەڵی نازانم جاران لەسەر سیاحە بووم بازاڕی سەرچنارەوە مەنتیقە زۆر باش بەڵام ئێستا هەر زۆر زۆر خراپ. بەرپرسێک هەیە ڕەنگە ڤیدۆکەت بینی بێت ئەڵێ 2008 دەبێت حکومەت کارەبای 24 کاتژمێر دابین بکە ئەوە کارەبای شاتەوە. وەڵای ئەگەر نازانم بڵێم چی ئەگەر من بم لە بریوان لەم وڵاتە هەر نامێنەوە ئەمە ڕاستیەکە هەر بە هیچ شێوەیەک دانانیشم لەم وڵاتە دیسان کارەبا بڕێ ئەگەر من بم بە هیچ شێوەیە دانانیشم خۆمان مەسروف ناکەین لە بەکارهێنانی کارەبا. بڵێ هینی هاوڵاتیشی تیا بەڵام هەر بوونی نییە کە شتێک کە بوونی نەبێت تۆ لە 24 ساعتە 4 ساعتە بێ ئەو 4 ساعتە بە تەکید زەختی لەسەرە مەجبوری لەو 4 ساعتە شتەکان کە بەکار بەکاری بێنی هەمووی بەکار بێنی بە یەکجار. چەند سەعات کارەبای نیشتیمانتان لە ماڵەوە؟ وەڵا کوا هەیە نییە. ئێستا بە پێی بەرنامە بێ حکومەت دەڵێ من دوانزە سەعات کارەبای نیشتمانی ئەدەم. وەڵا ئی شەوانە وابزانم سەعاتێ دوو سەعات هەیە هەند تەواو. یانی دوو سەعات کارەبای نیشتمانی. نییە مۆلیدەیە ئیسا. نەوەڵا کارەبا نییە. هەمووی ئەو 24 سەعاتەی کە کارەبا هەیە مۆلیدەیە باقیەکەی. هەر نییە هەمووی مۆلیدەیە بەڵێ. حکومەت بۆ ناتوانێت کارەبای نیشتیمانی دابین بکا خۆ خاوەنی گاز و نەوتێکی زۆر و زەبەنەیە لەم وڵاتە. ئەوە توانی لە خۆ پرسی باشترە خۆ باشترە زانی. وەکو هاوڵاتی حەزەکەم وەکو پێشبینیەکەی باشە تۆ پێشبینیەکەی کەی حکومەتی هەرێم بتوانێت کارەبای 24 کاتژمێری دابین بکا و مۆلیدەکان لابەین. ئیشەڵا بێت. پێشبینی خۆت کەی؟ ئیشەڵا بێ بە نازانم بەزە بێ ئیشەڵا. باشە خۆمان مەسروفی زیادە ناکەین لە بەکارهێنانی کارەبایە؟ نا بۆ چی ئەیکەین؟ یانی بۆ نمونە ئێستا ماڵ هەیە کاتێکیش کە ئەخەون کارە گڵۆپەکانیان هەر داگیرساوە سپلیتە مۆلیدەی با بڵێین بۆیلەرە هەموو ئەوانە بە بەردەوامی بەکار. ئەوە کەوێتە سەر خۆی ئەو ماڵە. یانی هاوڵاتیان زۆری ئەرە وەڵا کەوێتە سەر خۆیان ئێستا دوکانی وای ئێستا من بۆ نمونە دوکانەکەم شەش گڵۆپی تیا هەر ئەو نەیشەکەم نامەوێت پانزە هەڵکەم گوناحە. ئەوە زەرەر نادا لە خۆمان جارێکی کە؟ زۆر زۆریش. یانی هەم مادەیەکی زۆرمان لەسەرەکەوێ و کارەباکەیش زەختێکی زیاتر. من ئێستا لێرەین ئیستا کارەبا هاتووە هەمووی پێنج دەقەیە ئەو وەختەی هات کارەبا هاتووە هەر مۆلیدە بۆ ئێرە هەرە وڵاتی ئاوی کارەبا. چەند سات دەمێنێتەوە ئاوەکە؟ نازانم ئێمە ئێوارەیە ڕۆینەوە نازانم. من سەیری ماڵی خۆمانەکەم ئێمە نیمانە لە بەیانیەوە لە ماڵم هەتا ئیسا وابزانم ئەی دوو سەعات نەمبەوە تاکو ئیسا کارەبا ئێرە ئیسا هاتمەوە تۆ لە دوکان ئیسا هاتووە تۆ. هەمووی مۆلیدە بووە بەس مانگەکانی تر باش بووە بەس ئەم مانگە زۆر خراپە. لەگەڵ ئەوەی کە پلەی گەرمی بەرز بووی تر کارەبا خراپە بێ. تر خۆت هەموو ساڵێ وانە بووە بۆ باشترە زانیتەوە هەموو ساڵێ هەموو. هاوڵاتی چی بکات تا بتوانێت تۆزێک کارەبا مەسروفی کەم بکاتەوە؟ وەڵاهی ئاگایان لە خۆیشیان بێ و لە حکومەتیش بێت وایە؟ مەسەلەی کارەبا پەیوەندی بە هەردوو ئەی چۆنم بڵێ حکومەت چی بکا حکومەت من و تۆی واقعەکەی تۆ ڕەحم پێ نەکەی حکومەت چی خۆ حکومەت چوزانێ ئیسە چۆنە وازەکە نازانێ وەڵا ئیسا من حەزەکەم 24 هەبێت 24 سەعات هەبێ بەڵام خەڵکیش مەلا عەزە نەکا فەرموو ئیسە سەیری کە خۆم خۆم دوکاناری ئێرم وایە هەموو کەس زۆری زیادە داگیرساوە لێ. ئەمانە خۆمان ڕامان کێشاوە بۆ مۆلیدە واقعەکەی حکومەت ڕای نەکێشاوە بەڵام ئەبێ هەمووشمان حەزەر بە یەک بکەین. مامۆستا ئێوە کێشەی کارەباتان هەیە؟ کێشەی نیشتیمانی؟ وەڵای هەر هەیە جا هەموو شارەکە هەیەتی. کارەبای با بڵێین ڕەئیسی چەند سەعاتەتانە لە 24 سەعاتە؟ وەڵاهی کاکە نازانم تر ئەپچڕی و یەتەوە نێوەمانە ڕم بێ وابزانم نۆ سەعاتە شتێکی وایە. باشە حکومەتی هەرێم لە ڕووی ئابووریەوە با بڵێن وەکو سامانیش گاز و نەوتێکی زۆری هەیە بۆ ناتوانێت کارەبای 24 کاژمێری دابین بکا و مۆلیدەکانی تر واز لێ تر کاکە گیان نازانم خۆ بە قسە بێ و بەین بێ و کەینە سەر تەلەفزیۆن و ئەمانە ئەتر تەمەشا ئەکەی هەموو شتێ باس ئەکەن ئەمە ئەکەین و ئەوە ئەکەین بەڵام کردەوە حسێبە وایە نییە؟ ئەی کردەوە حسێبە ئەومانە کاکە گیان گیان دەردی تۆ ئەڵێیت ئەومانە ئەوە کانی هین هەیە و هین نەوت هەیە و غاز هەیە و هەموو شتێک هەیە ئەومانە. بۆ ناتوان دابینی کەن بۆ وڵات؟ وەڵاهی کاکە گیان لە خەمی میللەتانین من هەر وتوومە لە هەموو شوێنێکا من 45 ساڵ مامۆستا بووم ئەڵێم ئەم حزبانەی ئێمە سەرڕای جیاوازی بیر و بۆچوونیان ئەمانە نە کوردایەتیان کردووە نە حکومەتی و پلانیشیان نەبووە ئێستا مەسە من خێزاندارم و خێز ئەبێ پلانمان هەبێ وەنیە خۆ هەموو ڕۆژە حکومەت معاشم نایەتێوەمانە ئەبێ بزانم هەڵسوکەوت چۆنەکەم هی ماڵ و مناڵم ئەویان نەبووە ئەوەیە کاکە گیانەوەمانە ئەرەوەڵا. مامۆستا زۆرێک لەو وڵاتانەی بینین لە ڕووی ئابووریشەوە لە دوای هەرێمی کوردستانەوەن کێشەی کارەبایان نییە کارەبای 24 کاژمێریان هەیە بەڵام حکوومەتی هەرێم ئەوە نزیکەی 27 ساڵە حکوومەتە هەتا ئێستا نەیتوانیوە کارەبا دابین بکات. کاکە گیان ئەو تۆ گەر بەراوردیەکەی لەگەڵ ئەو حکومەتانە ئەوان ئێستا هەچی کێشەیەکی ئێمە هەیە هی ئەوەیە قەوارەمان نییە حکومەتمان نییە ئەوەیە مەسەلەکە ئەوەیە کاکە گیان ئەومانە ئەی. باشە خۆمان مەسروفی زیادە ناکەین وەکو هاوڵاتی با باسی ئەوەیش بکەین مەسروفی زیادە ناکەین لە بەکارهێنانی کارەبا؟ بەرە وەڵا ئەیکەن هەیە ئەیکەن ئار وەڵا ئەبینی وەمانە مەسەن گڵۆپێکی زۆر داگیرسیانە وەمانە ئێستا من هەر خۆم لە ماڵەوانیە تێگەی مەئموری کوژاندنەوەی گڵۆپم هی زیا هی پانکە وەمانە ئێ ڕۆڵە دەبی کوژێنەوانەی کەچی هینی نیومە ئەوە شەیە وەڵا خۆشمان هەر ئەڵێن حکومەت گەندەڵەکان کە خۆشمان گەندەڵین باوکم. ئەی چی ئەی کاکە گیان ئێستا خۆ ئەوانەی کە حکومەتە بن بەڕێوە خۆ لە ئاسمانەوە ناتونەتە خوار هەر کەس و کاری ئێمە نۆمانە هەر لەم ملتن وایە نا؟ ئێمە ئەمڕۆ لە هاوڵاتیان ئەپرسین پێشبینی ئەکەن کەی کێشەی کارەبا چارەسەر بێ؟ لە هەموو شتێک کاکە زەمیر نەبوو هیچ شتێک چاک نابوو. بڕۆ پێیان بڵێ لە وەڵا 24 سەعات کارەبا هەیە لە ماڵی خۆیان ئا بەس لای من نا. بەم گەرمایە بەم چلی هاوینە فەرموو وەزی کارەبایە. سەرڕای جیاوازی بیر و بۆچوونیان ئەمانە نە کوردایەتیان کردووە نە حکومەتی. حکومەتە و حکومەتێ یەک حکومەت بێ یەک قەرار بێ. هاوڵاتیەک باسی ئەوە کرد کە لە کاتی هاتنەوەی کارەبای نیشتیمانی ئەوان 4 تا 5 ساعت کارەبای نیشتیمانیان هەیە بۆیە مەجبورن لەو کاتە گەسی کارەبایی یان ئەو بۆیلەرە یان هەر شتێکی تر کە کارەبایەکی زیاتر ئەوێ ئەمپێرێکی زیاتر ئەوێ ئەوانە بەکار بێن چونکە لە کاتی کارەبای مۆلیدە کارەباکە تەحەمولی ئەو ئامێرانە ناکات بەڵام پێویستە لە کاتی خەوتن ئەو گڵۆپە زیادانە بکوژێنرێتەوە تاوەکو مەسروفێکی کەمتر لەسەر کارەباکە هەڵسێت بۆیە ئێمە هاوڵاتی ترە دوێنین بزانین ئەوان ڕایان چییە ئێوەش بینەر بن. کێشەی کارەبای نیشتیمانیتان هەیە ئێوە؟ ئەرێ وەڵا کێشە زۆرە کارەبا هەر نەماوە 24 سەعات یانی چار پێنج سەعات نایە ڕەئیسی هەر مۆلدەیە. یانی زۆرینەی کاتەکانی کارەبای مۆلیدەیە چەند سەعاتێکی کارەبای نیشتیمانی؟ وەڵایی زۆر کەمە زۆر ئیتر کاتی بەرنامەیشی نییە یانی کاتی دیار یانی جار وایە سەعاتێک تێ دوای سەعاتێکی بڕێ. ئەی بێ مۆلدە مۆلدە کوژێنێ ئەی بێ ڕەیسی سعاتەک دوو سعات ئەی بڕی. باشە ئێوە ئێستا بۆ نمونە ئوتوتان هەیە زۆرێک لەو ئامێرانەی ئێرە ڕەنگە مۆلیدە تەحەمولی نەکات چیتان کردووە؟ وەڵاهی چاران پێرمان کشاندووە ئیتر چی بکەن لەوە ئەبێ چاران پێر بێ لەوە کەم. پارەی چواران پێر کارەبای مۆلیدەش نیە. چاران پێر پەپلەوەیە 50,000 بێ مانگە. جگە لە کارەبای نیشتیمانیش؟ جگە لە کارەبای نیشتیمانیشی. یانی زۆرە بەڕاستی. پارەی کارەبای نیشتیمانیش ئەدەن و. دوکانێک 70 80 هەزار مانگانە بلای کەمەوە ئەیدێ بەس کارەبا. یانی هێشتا 24 کاتژمێریش نییە. نا 24 کاتژمێر نییە. ئێمە کە 24 کاتژمێر لێرە نین. لێرە با بڵێن دوکان 12 ساعتی شەکەن. لەو 12 ساعتە کارەبای مۆلدە هەر مۆلدەیە. ڕئیسی زۆر کەمە سەرەوە لە بەیانیوە لێرە ئیشەکەم تقریبا 4 ساعتی کارەبای ڕئیسی هاتووە لە بەیانیوە. باشە بۆچی حکومەت ناتوانێ سەر ڕای بوونی ئەو هەموو گاز و نەوتە لە وڵاتە ناتوانێت کارەبای نیشتیمانی دابین بکا؟ وەڵا ئەیتوانێ بەس بەداخەوە بڵێم چی. بۆچی نایکا؟ بۆچی نایکا چونکە حکومەتەکە فەشەل هێناوە بەڕاستی. باشە 27 ساڵە حکومەتی هەرێم هەوڵی دابینکردنی کارەبا ئەدا بەڵام بۆ نەیتوانیوە ئەم کارەبایە بە بەردەوامی دابین بکا؟ وەڵا خۆمان مەسروفی زیادە ناکەین وەکو هاوڵاتی؟ پێویستە حکومەت ئەم شتانە بزانێ ئێمە ئێمە حەزکە کەهرەبا باش بێ ئێستا کاتی بەهار بێ پاییز بێ کەهرەبا باشە لێرە زۆر باشە بەس کە بوو زستان یان باران باری زستان و هاوین بە کەڵک نای یعنی بە تایبەتی دوو مانگ سێ مانگی هاوین دوو مانگ سێ مانگی زستان ئەمە کەهرەبا سفرە بەس ئەو مانگی تر باشە. چی بکرێت تا مانی هاوڵاتی چی بکات تا جۆرێک لە جۆرەکان مەسروفی کارەبا کەم کاتەوە و کارەباکی زیاتر بەکار بێنی؟ وەڵاهی چۆن بە یانی کارەبا پێویستە هەموو ماڵ پێویستە کارەبا هەموو دوکان پێویستە کارەبا پێویستە حکوومەت دابین. منە گڵۆپی زیادە بەکارێنێ مەسروفی زیادە ئەکا. ئەوەشی هەیە ئێستا کابرا هەیە لە ماڵ دوو سێ پلەتی هەیە ئیشەکەن بەردەوامی کە کارەبای ڕێسی هات ئیشەکە بێ ئەو کابرا خۆیش ئەمە تۆزێکی مەسرەفی کەم کەن مەسرەفی ماڵان و ئەوانە ئیتر خەرجی شارەزا زۆر نییە بەداخەوە. ئەم شتانە نازانن. لەو 24 کاتژمێرە چەند کار چەند ساعت کارەبای وەڵایی تەحدید نییە نازانین بەس ئیتر جاری وایە هەیە. ئێستا حکومەت دەڵێ بە پێی بەرنامە دوانزە کاتژمێر کارەبای نیشتمانی ئەدەین ئایا ئەو دوانزە کاتژمێرە هەیە؟ وەڵایی نازانی نازانم سەعاتێک گەیە و دوان نییە و بەس نازانی یانی جاران باش بوو بەس یان سەعات نۆیەتەوە یان هەژیەتەوە بەرنامە بوو بەسا بەرنامە نییە. کاتەکە هیچ دیاری نییە کە کەیە. من نەمبینیوە دیار بێ. باشە حکومەتی هەرێم نزیکەی 27 ساڵە حکومەتە تا ئێستا نەیتوانیوە کارەبا دابین کا بەڵام ئەبینین بۆ نمونە زۆرێک لە وڵاتانەی کە لە ڕووی ئابووریشەوە یان سامانی بۆ نمونە گاز و نەوتیان نییە کار کێشەی کارەبایان نییە بەڵام لەم وڵاتەی خۆمان ئەم کێشەی هەر تەواو نابێت. وەڵی کەم کێش بێ تازە یعنی وا قوڵ بۆتەوە بڕوا ناکەم بەمان چارەسەر کرێ. خۆمان وەکو هاوڵاتی تاوانبار نین لە مەسرەفی زیادەکردن؟ تامان هەموو کێشەکان یەکلایەنە نییە دوولایەنەیە. هاوڵاتیش خەتایەکی هەیە بەس حکومەتەکە زیاتر. حکومەت دەبێت چاودێریەکە زیاتر. بەتاکید. باشە چی بکەین؟ بڵێ چێمەش ڕقمان هەیە ئەو معاش نادات تۆ ئەم کارەبایە داگیرسێنێ لە پڕێکا تۆ سپلێت و بۆیلەر و دار و بەردی پێیەکەی نییە ئەڵێ چی ئەبێ با ببێ ئەم بڵێ چی ئەوان ڕقیان لێمە ئێمەشمان ڕقمان لەوانە. بەڵام ئەمە زەرەر نادا لە خۆمانە و کارەبایی کە دابین کراوە کەم ناکاتەوە. برا بەڕێزەکەم زەرەر ئەمەنە هاتووە ئەمە هەر دیار نییە لە چاو زەرەرانە زەرەر ئەمەنە زۆر ئەمە دیار نییە زەرەر چییە نەوەڵا زەرەر نییە. باشە بەڵام هەندێک شوێن هەیە بۆ نمونە هەندێک کارگەی تایبەتە کە بۆ بازرگانیە یان هەندێک بارگای حیزبیە 24 کاتژمێر کارەبای نیشتیمانیان هەیە بەڵام هاوڵاتی تر نییەتی. براکەم ئەوە بەرهەمی هەیە عەزیزەکەم ئێمە بەرهەممان چییە زەرەرین بۆمان ئەوان بەرهەمیان هەیە پارەیان دەستەکەوێت لەو کارگەیە. بەش بە حاڵی خۆیان دەستکەوتێکی خەیاڵیە لەو بەرەمانە لەو معاملانە ئێمە چی ئێمە زەرەرین بۆوان. ئێمە هاوڵاتی ئەم وڵاتەین بۆچی زەرەرین بۆ بۆ ئەم وڵاتە؟ نا ئێمە بە ناوی خۆمان کردوێتە هاوڵاتی ئەم وڵاتە بەڕێزەکەم هیچ سەرکردەیەکی ئەم وڵاتە خەلکی کوردستان نییە قەنەعەتم نییە هەمووی. زۆرێک لەو سەرکردانە پاسپۆرت و جنسەی وڵاتانی تریشیان هەیە. نەک هەیانە دڵنیا بە هەیانە ئەوەی شتێکی بچوک بێ هەیەتی اینجا باسی گەورەکان بۆ بکەین ئەوەی کە حەز مەنسبێ بچوکیە بێ هەیەتی. باشە بۆ کەس دڵی بەم وڵاتە خۆش نییە؟ برا بەڕێزەکەم دیارە کاکە تۆ دڵ پێی خۆشە؟ تۆ مەڵە پرسیارەکەم تۆ دڵ پێی خۆشە؟ من ناتوانم من پرسیار لە تۆ بکەم. برا بەڕێزەکەم من بە ناوی تۆی شەو قسەکەم متمەین نە جەنابشی نە کامێرەوانەکەیشێ نە مدیری کەناڵەکەیشێ نە کارمەندی کەناڵەکەیشێ هیچیان دڵتان پێ خۆش نییە. ئەمە ئەکەی بزانم حتا ڕقی و خەڵکە تا چی ئاستێ بەرزە یامی ئەوە شەواکەن بۆی متمەین بم زام خەڵک تەواو ڕقەکەی فولە دڵنیا بە فولە بەڵام چی بکەین؟ چی بکەین؟ چارەسەر چییە؟ بۆ نمونە ئەو ئەو هەموو ڕقەمان کۆ بۆتەوە لە دڵا بەس چارەسەر چییە؟ چارەسەر نییە برا بەڕێزەکەم نەزان بیژێڕە تۆ چی لێکە تۆ لەگە خوا بۆ ڕۆژێنەکە لەگە کەسێکی ناحاڵیە تووشی کێشە بە کە قسە نەبیسێ چی لێکەی با باوان هیچیان پێ نیە عەزیزەکەم ئەمە بە خەڵکی خەبیر و خەڵکی زانا و خەڵکی ساحب شەهادە چاکە بێ برا بەڕێزەکەم من هیچم کە هیچ نەزانم بە من لەکوێ چاکە من بەس زانم وێرانی کەم. حکومەت یەک حکومەتە عەزیزەکەم 50 حکومەت نییە هەر مەنتیقێک و حکومەتێکە بۆ خۆی ئێستا حکومەت حکومەتە و حکومەتێ یەک حکومەت بێ یەک قەرار بێ بەڵام تۆ لێرە حکومەتێکە بڕۆ لا حکومەتێکە بڕۆ کەرکوک حکومەتێکە بڕۆ بەغا حکومەتێکە تۆ تێ وڵات بە چی چاک بێ بەم هەموو حکومەتە چاکە بێ شتی وا هەیە؟ باشە بەس خۆمانیش هەر خۆمان دروستمان نەکردوون ئەین تاوانەکە خۆمانی. برا بەڕێزەکەم خۆمان دروستمان کە خۆمان غەڵەت بووین. ساڵین ئەگە باوک نین باوە پێڕە بن بابە بابە وەکو باوکی تەعامولمان لەگەڵا مەکەن وەکو باوە پێڕێ هە تۆزە تۆزە ڕەحمتان نەبێ کاکە کورە خەڵک وەڕز بوو برا بەڕێزەکەم خۆڵی مردوو کراوە بەسەر ئەم مەنتیقەیە تۆ بینی یەک زەلام ئەمە نەخۆشی لە دڵیانی عەزیزەکەم خۆ مەسەلە کارەبا نییە کاکە با من کار و کەسابەتێ بێ و خەڵکە کار و کەسابەت هەبێ کارەبای ناوێ با من مۆلدەدانم بۆ خۆم با 24 ساعتیش کە نە کەسابەتێ کاکە نە کارەبا هەیە نە ئەمان هەیە برا بەڕێزەکەم هیچ شتێک نییە نا ئەوەی بە ناوی شتی حکومەتداری بێ نییە عەزیزەکەم کە نەبێ نازانم کارەبا لەواچە بەسیترین شت بێ کارەبا هیچ نییە. بەعنی وا باشتر نییە ئومێد بدەیتە نەوەکان یان با بڵێین ئومێد بەوانەی ئێستا بدرێ کە بەردەوام بن لە ژیان تا ئەوەنی وردە وردە ئەم ئیشانە ئەم کێشانە چارەسەر ئەکرێن. هومێد چیە برا بەڕێزەکەم من کە مردم هومێد چی ئەڵەسێتەوە هومێدم چی بێ بۆ مناڵەکەم من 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 مردوم من من ئیستا مناڵەکەم ئەمەوێ پێ بگەێنم ناتوانم بەچی پێی بگەێنم ناتوان پێی بگەێنم عەزیزەکەم کە من نەتوانم پێی بگەێنم ئەویش پێگەی بە دەردەسەرەکەی من تێپەڕێ ئەوەی من ئەو تەواویەکە ئەوەی ئەو ئەولادەکەی تەواویەکە کاکە تەواو نابێ ئەمەنە زۆرە دەر لە دوای دەردێ سەرەی گردووە ئەڵێ لاچۆ نۆرەمە بابە تۆ دەمێکە لەسەر خەتی نۆرەی منە ئەمەنە دەرد زۆرەکە. ئێمە ئەمڕۆ لە هاوڵاتیان ئەپرسین پێشبینی ئەکەن کەی کێشەی کارەبا چارەسەر بێت؟ لە هەموو شتێک کاکە زەمیر نەبوو هیچ شتێک چاک نابوو. بڕۆ پێیان بڵێ لە وەڵا 24 سەعات کارەبا هەیە لە ماڵی خۆیان ئا بەس لای من نا. بەم گەرمایە بەم چلی هاوینە فەرموو وەزی کارەبایە. سەرڕای جیاوازی بیر و بۆچوونیان ئەمانە نە کوردایەتیان کردووە نە حکومەتی. حکومەتە و حکومەتێ یەک حکومەت بێ یەک قەرار بێ. ئێستا کارەبای نیشتیمانی کەم بۆتەوە خەڵک ناتوانێت با بڵێن سەلاجەکەی بەکار بێنێ و سەوەڵی هەبێت لای تۆ ینی فرۆشی بە سەوەڵەکەت زیان نەکردووە؟ وەڵای تاسیری کردووە بەرەوەڵا زیادی کردووە بۆ واسطەی کە کارەبا نییە ئیتر خەڵکەش دێ بۆ ماڵان ئیکرە بەڵام وەکو ئەو ئەزمەیە نییە لەسەری بێت جارانی زۆر ئەزمە بوو زۆر فەتەنە بوو شەڕ بوو لەسەری بەڵام ئێستا بەهۆی ئەوە زۆر ئەوە ئەو ئەزمەیە نییە چونکی وەسایلەکان هەیە وەکو جاران نییە بەڵام کارەبای نیشتمانی هەر نییە ناوەڵا هەر هیچ نییە. مەسەلەی کارەبا خۆشمان مەسروفی زیادە ناکەین لە کارەبایە. وەڵای بەپێی پێویستی ئەکرێ خۆ کارەبا ئەگەر پێویست نەکرێ نەوەڵا مەسەلەن ئێستا بۆ نمونە تۆ. دوو گڵۆپت لازمە لە ژوورێکا یەک گڵۆپە سوتێنی یان لە دوو ئێستا بۆ نمونە ئێستا من خۆم مەسەلە چوار ژوورم هەیە چوار ژوورەکە دوان سیانێکیان ئەکوژێنمەوە یعنی اقتصاد دەکەم بەڵام کارەباکە هەر خۆی نییە هەر خۆی لە ئەسڵا نییە مۆلدێ مۆلدار ئەبێ یەکێ لە دەرەوە دانیشی ئازازە هەری سێنێتەوە نیشتمانیش هەر نەماوە خۆ دەزانی چەندێکە و ئێتەو مەسەلەکە ئەوەیە ڕەوەڵا زۆر خەڵک ڕەزالەتێتی بەڵام ئیتر چاری نییە بڵێ چی چی بکە چی بکە چی بکە شەڕکە حەلی نییە خەڵک حەلەکەی چییە؟ ئەی ئەو خەڵکە مانی کرد حەلی نەبوو مەسیری کرد حەلی نەبوو خەڵک حەچێکی کرد حەلی حەلی نییە کەوتۆتە دەست دوو دوو مافیاوە حەلیان نییە و دەنگیشکەن کوڕی خەڵکیشە کوژن و بە بەلاش و خەلاس ئەڕا و ئەوە خەڵکەکە بێدەنگ بووە یعنی وڵاتەکە هەر خۆی وڵاتی بەڵام خۆمان دروستمان نەکردووە ئەم حکومەتە. دروستمان کردووە نەوەڵا خۆمان دروستمان نەکردووە ئەم دەنگدانە خۆمان دروستمان کرد یان خۆیان دروستیان کرد تۆ دەنگت بە حەمە دا و ئەحە دەرچوو. بەڵام ئەڵێن دەنگی خۆمانەوە. وەڵایی یەک تۆز دەنگی خۆمان نییە بەلای منەوە دەنگەکە دەنگ بدەیت و نەدەیت هەر بۆ ئیستا وایە با چاکت پێ بڵێم. ئەو خەڵکە بۆیە شۆڕشی کرد و خۆی دا بە کوشت و ماڵی سووتا و دێ تەخت بوو تەیارە ڕەمی کرد و مناڵ کوژرا و خەڵک دەربەدەر بوو. من عومرم دەوری 50 ساڵە ئەم 50 ساڵە لە هەموو ژیانما هەر دەربەدەری و ماڵ سووتان و خاڵ سووتان و ئەو کاتە خەڵک بۆیە کردی کە ئیستا بۆ خۆی بە ئیسراحەت بژێ. یانی بە لەونێ بژێ ئیستاش هەر وەک داپڵۆسانەکەی جارانیە کە خەڵک داتێ پڵۆس ئەو کاتە کابرا داتێ پڵۆس هەموو شتێ دابێت کارەبایە دابێت نەوتێ دابێت خواردێ دابێت بەڵام بزا هیچ شتێ نادەن قسەشکی داشتە پڵۆستن وایە. باشە ئەو کاتە کە با بڵێن حکومەتەکە کوردیش نەبوو وەکو ئەڵێن کارەبا زۆر زۆر باشتر بوو لە ئێستا. من خۆم ماڵم لە کەرکوک بوو ئەسڵەن نە حسابی کارەبام ئەزانی نە حسابی بایەعم ئەزانی هیچ شتێکم هەرچی خوا شتی دانابوو ئەو بایەعە تیا بوو حەتا جگەرەی تیا بوو دۆشاو تەماتەی هەرچی خوا شتی دانا بتیا یەع مشکلەوە نەبوو کارەبا نەوت ئەوانە خەڵک هەر نەیەزانی باسی کا بەڵام ئیستا ئەوەتا زەرورە ئەم حکومەتە کوردە دڵسۆزتر بێ بۆ هاوڵاتیان یان حکومەتێکی بێگانە. تەبعەن ئای تەبعەن ئەبێ ئەبێ چۆن بە پێی پەتی لە شاخ بوون ئەبێ ئاوهات بە پێی پەتی خزمەتی هاونیشتیمانەکەی خۆیان کەن چونکی ئەو هاونیشتیمانە زۆر زۆر ڕەزالەتی کێشاوە زۆر دەربەدەری دێسوتانن ئەنفال کیمیاباران هەموو شێوەکانی بەسەر هاتووە ئەبێ ئێستا ئەوها خزمەتی کەن وەکو گوڵ وەکو چۆن تۆ باخێکت هەیە ئاوێ دەی و خزمەتەکەی ئەبێ ئەوها ملەتە خزمەت کەن لەبەر ئەو ملەتە یەکێکی نییە کە سرنقی لە نەگیرا بوو کوشتن کوشت کوژراوی نەبێ بۆ ئەنفالی نەبێ بۆ هیلاک نەبوو بێ وەرە زەلامێکم بۆ بدۆزەوە لەم کوردستانەیە یا خانووەکەی نەسوتابێ یا برایەکی نەکوژرابێ یا برایەکی بریندار نەبێ یان کەس ئیتر دەرناچێ یەک کەس دەرناچێت کە بێ بە هۆ لەم لەم شۆڕشەی کوردیە کە لە 61 شۆڕشە هەردوو شۆڕشەکە یەکێتی نیشتمانی کوردستان و پارتی دیموکرات کوردستان لە هەردوو شۆڕشەکە زەلامێکم بۆ بدۆزەوە کە ڕەزالەتی کە زەربەی بەر نەکەوتبێ هەمووی بەری کەوتووە بەڵام ئیتر ئەرێی چی؟ چی لێکەی؟ هاوڵاتیان باسی ئەوە ئەکەن ئەو کاتێک کە حکومەتی کوردی نەبوو، حکومەتێکی عەرەبی حوکمی هەرێمی کوردستانی ئەکرد، هاوڵاتیەکان لە ژێر دەستی حکومەتێکی عەرەبی بوون، کێشەی کارەبا زۆر زۆر کەم بوو، بە بەردەوامی کارەبای نیشتیمانی هەبوو و ئەیانتوانی لە سایەی ئەو حکومەتەیا هەرچەندە ئازادیەکی کەمیش هەبوو بەڵام بحەسێنەوە. سەرەڕای ئەوە ئێستا حکومەتێکی کوردیە بەڵام ناتوانێت دوای 27 ساڵ کارەبای نیشتیمانی بۆ هاوڵاتیان دابین بکا. بۆیە باسی ئەوە ئەکەن کە ئەوان بەدەست ئەم بێکارەباییەوە کێشەی زۆریان بۆ دروست بووە، سەرەڕای ئەوەی کە پارەیەکی زۆر ئەدەن بەڵام هێشتا کارەباکەیان بۆ دابین ناکرێت، هێشتا ناتوان وەکو پێویست سوود لەو کارەبایە وەربگرن کە حکومەت بۆیان دابین ئەکا. بە هیوای چاکبوونی ئەو کێشانە و سەرجەم کێشەکانی هاوڵاتیان بەرنامەی پەیامی تۆمان پێشکەش کردن. تا بەرنامەیەکی تر بەخوای گەورەتان ئەسپێرم. خواتان لەگەڵ.